لە قەندیلی سەر بارزەوە وەڵامی بۆ دنێرمەوە لە قەندیلی سەر بارزەوە وەڵامی بۆ دنێرمەوە شەهید بوونم شانازییە هاوڕێ ڕەنگاو نەبینیمەوە شەهید بوونم شانازییە هاوڕێ ڕەنگاو نەبینیمەوە. هێزی پێشمەرگە نابەزن هەموو شۆڕش گێڕنەوە هێزی پێشمەرگە نابەزن هەموو شۆڕش گێڕنەوە. شەهید بوونمان شانازییە دایکان بۆمان مەکەن مۆرۆ شەهید بوونمان شانازییە دایکان بۆمان مەکەن مۆرۆ. مامۆستا تاهیری خەلیلی یەکێکە لەو دەنگە ڕەسەنە شۆڕشگێڕانەی کە لەگەڵ خەباتی نیشتیمانی ئێمەیە وەکو کورد بەردەوام دەنگێکی زوڵاڵ بووە گوێمان بە دەنگی ئەوان کراوەتەوە بەتایبەتی نەوەی ئێمە لە هەشتاکانەوە بۆ ئێستا دۆست و هاوڕێیەکی خۆشەویستمان بووە کە تا تا ساتەکانی پێمان لە یەکتری نەبڕیوە ئومێدەکەم ئەو ڕێچکە و کاروانی و خۆشەویستانە گرتویانە بەردەوام بێ بتوانین چۆن لەم کۆستەیا بەیەکەوەین لە سەرکەوتن و لە خۆشیەکان و لە ناخۆشیەکانیشا بەیەکەوە بین بتوانین ئەو خەم و خولیا و ئاوات و هەناسە ساردی و تاسانەی کە ئەو خۆشەویستانە هەیان بووە لە مامۆستا تەیاری خەلیلیەوە تا هەموو قوربانی و شەهیدانی ئەم وڵاتە بە یەکڕیزی و بە تەبایی بیگەیننە جێ. زۆر بەداخەوە بۆ کۆچی دوایی هونەرمەندی پێشمەرگە و تێکۆشەر و بە ئەزموون کاک تاهیری خەلیلی، دیارە ئەمڕۆ ئێمەی هونەرمەندان و هاوڵاتیانێکی زۆر لە مزگەوتی ئەحمەدی حاجی عەبدوڵڵا کۆبووینەتەوە بۆ ئەوەی بتوانین تەرمی پیرۆزی بە مەراسیمێکی شایستە ببین بۆ گۆڕستانی بەکرەجۆ. ئاشکراشە کاک تاهیر هونەرمەندێکی شۆڕشگێڕ و هەروەها پێشمەرگە بوو لە شاخ و هەروەها هەڵوێستی زۆر جوانی کوردانەی هەبووە بەرامبەر هونەر و میللەتەکەی. بەداخەوە ئیتر دیارە بەو سەکتەی مێشکە دوێنێ دوێنێ نا پێرێ ئەمری خوای کردووە. هیوادارم یانی هونەرمەندان زیاتر و زیاتر کۆبنەوە لەبەرو ئەم هونەرمەندێکی کورد بوو قەیناکە خەڵکی ڕۆژەڵات و بەڵام ئێمە خاکمان هەموو یەک خاکە و هونەرمەندێ لە هەر شوێنێ کۆچی دوایی کە ئێمە پرسە بۆ هەمووی دانین هەتا ئێستا خەڵکێکی زۆر باش کۆ بۆتەوە و پرسە و سەرخۆشیم بۆ هونەرمەندان و خانەوادە بەڕێزەکەی هەیە. ئەمڕۆ لەگەڵ ئازیزانە، خۆشەویستانە، تەرمی مرۆڤێکی بە هەڵوێست، شۆڕشگێڕ، نەسرەوت و کۆڵنەدەر بەڕێ ئەکەین کە مامۆستا تایەری خەلیلییە. بە دەنگە شۆڕشگێڕ و گەورەیەکەی هەموومانی ئەلەرزان. ئەو دوێنێ ئەلەرزین، بەڵام ئەمڕۆ وەک داربەڕوو بە پێ وەستاوین لە حزووری ئەو مرۆڤە گەورەیەدا. چەند خۆشە مرۆڤێک لە ژیانیا کار و کردەوەی بە هەڵوێست پیشانی نیشتیمان و گەل و ئینسانە شۆڕشگێڕەکانی بدات بۆ ئەوەی ئێمەش دەرس و پەند و عیبرەتی لێوەرگرین. شارێ بە پێ کە نوێنەرەکانی هونەرمەندان و نووسەران و ئینسانە شۆڕشگێڕ و بەئەمەکەکانێتی هەمووی لە چواردەوری تەرمەکەی کۆبوونەتەوە. هیوادارم ئەمە ببێتە کۆبوونەوەی میللەتێ، کۆبوونەوەی کێشەیەک، کۆبوونەوەی مەسەلەیەک کە هەموومان بگەینەتە کەناری ئارامی. تەیاری خەلیلی ئەو مرۆڤە بوو کە هەموومان قەرزاری خۆی و هەڵوێست و مێژووی پڕ بە ئەمەک و شۆڕشگێڕی ئەوین. لە قەندیلی سەر بارزەوە وەڵامی بۆ دنێرمەوە لە قەندیلی سەر بارزەوە وەڵامی بۆ دنێرمەوە شەهید بوونم شانازییە هاوڕێ ڕەنگاو نەبینیمەوە شەهید بوونم شانازییە هاوڕێ ڕەنگاو نەبینیمەوە. هێزی پێشمەرگە نابەزن هەموو شۆڕش گێڕنەوە هێزی پێشمەرگە نابەزن هەموو شۆڕش گێڕنەوە. شەهید بوونمان شانازییە. دایکان بۆمان مەکەن ڕۆڕۆ شەهید بوونمان شانازیە دایکان بۆمان مەکەن ڕۆڕۆ. زۆر لە مێژانی گەلم دەسووتێنێ دەرد و دڵم زۆر لە مێژانی گەلم دەسووتێنێ دەرد و دڵم ژەنگ دەچێژێم دەیپارێزێ ئاو خاک و مەتارێزێم بگیان بخێن دەیپارێزێ ئاو خاک و مەتارێزێم. هێزی پێشمەرگە نابەزن هەموو شۆڕشگێڕن ڕۆ هێزی پێشمەرگە نابەزن هەموو شۆڕشگێڕن ڕۆ. شەهید بوونمان شانازیە دایکان بۆمان مەکەن ڕۆ شەهید بوونمان شانازیە دایکان بۆمان مەکەن ڕۆ. هاوڕێی شەهید لە بیر مەکەن ڕێگای قازی قەوان مەکەن هاوڕێی شەهید لە بیر مەکەن ڕێگای قازی قەوان مەکەن هاوڕێیان ڕۆژی مەتاوە سەفی دوژمن لانەتا ڕۆژی تۆڵە ساندناوە بەیداغی کورد هەڵکردنا. لە قەندیلی سەربەرزەوە وەڵامت بۆ دەنێرمەوە لە قەندیلی سەربەرزەوە وەڵامت بۆ دەنێرمەوە شەهید بوونمان شانازیە هاوڕێ ڕەنگە نەبینمەوە شەهید بوونمان شانازیە هاوڕێ ڕەنگە نەبینمەوە هێزی پێشمەرگە نابەزن هەموو شۆڕشگێڕن ئەمڕۆ هێزی پێشمەرگە نابەزن هەموو شۆڕشگێڕن ئەمڕۆ شەهید بوونمان شانازیە دایکان بۆمان مەکەن ڕۆڕۆ شەهید بوونمان شانازیە دایکان بۆمان مەکەن ڕۆڕۆ زۆر لە مێژە ژانی گەلم دەسووتێنێ جەرگ و دڵم زۆر لە مێژە ژانی گەلم دەسووتێنێ جەرگ و دڵم بەگیان بەخوێن ئەیپارێزم ئاو خاک و مەتارێزم بەگیان بەخوێن ئەیپارێزم ئاو خاک و مەتارێزم هێزی پێشمەرگە نابەزن هەموو شۆڕشگێڕن ئەمڕۆ هێزی پێشمەرگە نابەزن هەموو شۆڕشگێڕن ئەمڕۆ شەهید بوونمان شانازیە دایکان بۆمان مەکەن ڕۆڕۆ. شەهید بوونمان شانازیە دایکان بۆمان مەکەن ڕۆ. میوانانی بەڕێز، دۆستان و خۆشەویستانی مامۆستا تاهیر، بە ناوی بنەماڵەی مامۆستا تاهیر خاتوو فەریبا و کاک ئارامی کوڕێوانێ دەستی ماندووبوونی بەڕێزتانێکی کە ماچ ئەکەین. مامۆستا تایەر خەلیلی ئەو پیاوە کەڵەکە پیاوە بەرزە بوو کە وتارەکانی هەموو کاتێ وەک چنارێک بەرز بوو، سێبەری خەست بوو بۆ میللەتی کورد. ئەو مامۆستا بەڕێزە بوو کە هەموو کات دائەنیشت دائەنیشت باسی کوردایەتی هەر چوار پارچەی کوردستانی ئەکرد. تەنها شاعیر نەبوو، تەنها ئاواز نەبوو، تەنها گۆرانی بێژ نەبوو، خەمی هەموو کوردی چوار پارچەی کوردستانی هەبوو. بەڕێزان، ئەزیزان، خۆشەویستان، ئێمە زۆر مەمنونی بەڕێزتان ئەبین، زۆر سوپاس و پێزانینی خۆمان ئاراستەی بەڕێز کاک مستەفا چاوڕەش ئەکەین کە هاوکارێکی تەواوی ئەم مەراسیمەی کردین، ئیدارەی گشتی ئەکەین، بەڕێز کاک جەمیل هەورامی ئەکەین، تیپی هونەرمەندانی شاری سلێمانی ئەکەین، زۆر مەمنونی ئامادەبوونی ئەو کەسانە ئەکەین کە لە دوور و نزیک هاتوون، زۆر سوپاسی بەڕێزتان ئەکەین. ئێوە خۆتان چاک مامۆستا تاهیر خەلیلی ئەناسن لە ئێمە باشتر، مامۆستا تاهیر خەلیلی کوڕی ئێوە بوو، برای ئێوە بوو، دەستەواژەی ئەندامێتی کوردپەروەری لەناو هەر چوار پارچەی کوردستان ئێوە باشترێک لە ئێمە ئەتانناسی و بە ناوی دووبارە بنەماڵە کۆ زۆر سوپاسی بەڕێزتان ئەکەین. باوکم ئاخرین قسەی کرد کوتی ڕۆڵە گیان تۆ گۆرانی مەڵێ بۆت نایە تۆ گۆرانی بە گۆرانی بە دەنگ دەڵێی من بە لاق دەیڵێم فوتباڵم دەکوت باسی فوتباڵمان تۆپانمان دەکرد بۆخۆم سێ هەفتە لەوە پێش لێرە بووم سێ هەفتەیە پێش لێرە بووم لە نۆروێژ هاتمەوە ئەوەش ئەو گۆرانی پێشکەشە هەر بۆ تۆ بابە گیان هەر لێرە دەزانم ئاگات لە منە بۆ تۆ وای ژیانیش هەر لەگەڵ منی لەگەڵ گەلی کوردستانی. هەر دێمەوە چۆن نێمەوە ڕۆژێ لە ڕۆژان دێمەوە دەست لە ناو دەست دڵدارەکەم دڵدارەکەم ئەنێرمەوە دەست لە ناو دەست دڵدارەکەم دڵدارەکەم ئەنێرمەوە. کە چەندین ساڵ پێکەوە خەباتمان کردووە ئێستا لە دوورە وڵات دەژین لەگەڵ منداڵەکان زۆر زۆر سپاسی هەموو لایەکتان دەکەم زۆر زۆر بەخێراتنی هەموو لایەکتان دەکەم بە جگای خۆم و خەلیلیش مەمنونی هەموو لایەکم قوربانتان دەبم زەحمەتتان کێشا زۆر زۆر سپاستان دەکەم. Herren la sitt ansikt lyse over deg og være deg nådig. Herren løfte sitt åsyn på deg og gi deg fred. Herren velsigne deg og bevare deg. Herren la sitt ansikt lyse over deg og være deg nådig. Herren løfte sitt åsyn på deg og gi.